سلاو هاوڕێیان، لەم ڤیدیۆدا ئەمەوێ جوابی چەند کامنتەکانی ئێوە بەمەوە کە زۆر کەس کێشان لە ئەپەکان یاخود لە exchange ی OKX یان هەبوو. بە پێویستم زانی ئەم ڤیدیۆ لەسەرم بابەتەی دروست بکەم، چونکە من ڕێز لە کامنتەکانی ئێوە دەگرم، بۆیە هاتم ڤیدیۆ لەسەرم بابەتەی دروست بکەم. پێشەوەی بچینە سەر بابەتەکان، بەڕێزانم، لێرە channel ی خۆتانە کە channel ی بەدەستێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهاد موئین بە شێوەی ڕێکوپێک هەموو ڕۆژانی شەمە، دووشەمە، چوارشەمە و هەینی ڤیدیۆکانی سەبارەت بە cryptocurrency یاخود هەمان دراوی ئەلکترۆنی لە ناو ئەم channel ە upload یاخود بڵاوەکەمەوە، بۆ ئەوەی زانیاری ئێوە لە بواری cryptocurrency یاخود هەمان دراوی ئەلکترۆنی ببەمە سەرەوە و ئێوە بتوانن لە ڕێی ئەم channel ەوە دۆلاری ئەمریکی بێ بەرامبەر و هەروەها دراوی ئەلکترۆنی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن و گەر حەزتان لەم جورە ڤیدیۆانەیە، دەتوانن channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنیشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئاگادارتان بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. یەکەم دێینە سەر OKX کە دیارە برادەرێک، هاوڕێ، کێشەی هەبوو لەگەل کڕینی USDT، بە تایبەتی exchange ی OKX کە گوایە گۆڕانکاری لە ناو OKX ی کراوە، کە من هاتمە ناو OKX ی بەڕێزم کە هیچ گۆڕانکاریەک لە ناو OKX م بەدی نەکرد، جگە لە یەک شت، تەنها باینەنس زیاد بووە. واتە پێشان network ی باینەنس نەبوو، ئێوە بۆتان نەبوو بە باینەنس دراوەکان ڕاکێشنە ناو جزدانی پارەکەتان، بەڵام زۆر باشە کە ئێستا ئێمە دەتوانین لە ڕێی OKX ەوە بە network ی باینەنسیش دراوەکان ئالوگۆڕ یاخود وەرگرتن و ناردنی پێ بکەین، بۆ کەسێک بنێرین، یاخود بە هەمان شێوەش Smart Chain ی وەربگرین یاخود هەمان باینەنسی. بەڵام لەوانەیە کێشەی تۆ کە لە بەشی buy crypto، بەڕێزم، تۆ لێرە P2P trading هەیە، بچیت لێرانە verified بکەی account ی خۆت، ژمارە تەلەفۆنت ئەدەیتێ. من قەدیم verify م کردە، نازانم چی ئەوێ ئێستا جیمەیلێکی ئەدەیتێ، ئەگەر وێنەیەک، شتێک، ناسنامەیەکی خۆت دەتوانی بیدەیتێ، بۆ ئەوەی لێرە verify بکەی لە P2P trading بۆ تۆ چالاک ببێ. ئینجا تۆ دەتوانیت لێرانە کاتێک کلیک لەسەر یەکەیت بە ئاسانی بچیت و دراوەکانت بکڕی کە لێرانە لە بەشی یەکەم لێرە کەیتە ئیراق. باشە، دراوەکە ئەکەیتە ئیراق کە هەمان IQD ە و لێرانەش بۆ نمونە تۆ کێشەی FaucetPay ت هەبوو وابزانم، لێرانەش زۆر باسانی دەتوانی FaucetPay بدۆزیتەوە، ئەمە FaucetPay. باشە، لەوانەیە کاتێک کە تۆ هاتیتە لێرە، چونکە دۆلار بەرزی و نزمی بەخۆ بینیوە، ئەو کەسانێک کە لێرانە ئیشی فروشتنی ئەکەن زۆر کەم بوون. دوێنێ هاتم کەم بوون، بەڵام ئێستا وەکو ئەبینی full ە. تۆ کاتێک کە verify ت کرد account ەکەت، باسانی دەتوانی FaucetPay ەکەشت داخلی OKX ی بکەی، واتە بناسێنی بە exchange ی OKX ی و دواتر بی کڕینەکانت، کڕین و فروشتنەکانت بە FaucetPay ئەنجامی بدەیت. هەروەکو لێرانە کە بەڕێزم من پێشتر ڤیدیۆکم دروست کردووە سەبارەت بە OKX، با ڤیدیۆکەی بدۆزمەوە. لێرە چەندین ڤیدیۆی گرنگ زۆر لە خوارەوە بوو، ببورن، ڤیدیۆی 10 بەشی شەشەم، ئەمە سەبارەت بە OKX ە کە چۆن دراوەکان لە Trust Wallet ی نەقلی OKX ی بکەیت، دەتوانێت بێ سەیری ئەمە بکەیت. هەروەها ڤیدیۆی 9 بەشی شەشەم، گواستنەوەی دراوەکان لە OKX ەوە بوو Trust Wallet، کە من چەندین ڤیدیۆ لەسەرم OKX ەم دروست کردووە. و بگەڕێ ڤیدیۆیەکی تریشم هەیە، ئێستا نادوزمەوە بەڕێزم، کە باسی بە تەواوی باسی چۆنیەتی FaucetPay بە OKX م کردووە، کە لێرە ناتوانانی بیتە ناو ڤیدیۆکان و هەموو ڤیدیۆکان بێ سەیری بکەیت لە خوارەوە و کێشەکانت لە OKX چارەسەر دەبێت. واتە هیچ گۆڕانکاریەک لە OKX ی نەکراوە، جگە لەوەی کە باینەنس زیاد بووە کە. کە Binance زیاد بووە یاخود هەمان Smart Chain کە بەڕاستی شتێکی زۆر گرینگ بوو پێویست بوو کە network ی Binance یاخود هەمان token ی Smart Chain لەناو OKX ی هەبێ و بە نسبەت ئەو برادەرانەش کە لە یاری کەرەکە ئێستا منیش بەڕێزم لە یاری کەرەکە کاتێک کە تو گەشتیە حەدی ڕاکێشانێ ئەبێ over ەکەت ئەنجام دابێ ئینجا تو دەتوانی پارەکە ڕابکێشی لە یاری کەرەکە. بۆ ئەوانەش کە لە یاری TV کاتێک کە سەیری ڤیدیۆکانی یوتوبی ئەکەن و دراوی بەلاشتان ئەدەتێ کاتێک کە گەشتنە حەدی ڕاکێشانی وەکو هەموو هەر وەکو هەموو دراوەکانی تر دەتوانێ بچی address ەکە لە CoinMarketCap ی contract address ی دەربینی بێخیتە ناو Trust Wallet ی token ەکە زیاد بکەی ئینجا کە گەشتیە حەدی ڕاکێشانی پێم وایە 100,000 و نازانم لە بیرم نییە. تۆ دەتوانیت token ەکە ڕاستەوخۆ بخیتە ناو Trust Wallet ی. ئەم سێ پرسیارە زۆر گرنگ بوو بۆیە هاتم چونکە comment ەکانی ئێوە بوو هاتم بە ڤیدیۆ جوابی comment ەکانی ئێوە بەمەوە هیوادارم کە شتەکەم بە باشی بۆ ئێوە شەرحم کردبێت و ئێوەش ئەو کێشەیە کە هەتانە لە exchange و یاریەکان ئەو دوو یاریە کێشەکەتان چارەسەر ببێ. بەلێ ئازیزان هاتینە کۆتایی ئەم ڤیدیۆیەش هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبوم بنووسن من لە کاتی خۆیدا بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بەخوای گەورە ئەسپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەڵ.